سەرکوچی ڕێکخراوی ئازادی لاوان پێشانگایەکی هاوبەشی وێنەکێشانی بۆ سێ خوشکی خاوەن پێداویستی تایبەتی نابیست کردەوە. لەو پێشانگایەدا نەرمین و سەروێن و زەینەب کە خوشکی یەکترن تۆناکانی خۆیان لە بواری وێنەکێشاندا لە ڕێی 250 تابلۆی سەرنجڕاکێشەوە خستە بەردیلی ئامادەبوانی پێشانگاکە. لابەرامبەریشدا تابلۆکانی ئەو هونەرمەندە نابیستانە سەرنجی ئامادەبوانی ڕاکێشا و دەستخۆشی زۆریان لێکرا. 250 تابلو کللایان سی بهرمندی نابیستوا سلیقو توانای اوان بو وینکشان و شال آستی دادمینه چون که اوان با پینوسو سکیچی وینکانیان نخشی آلا و آلا ببریجیان دکنو هیواش بو مروفا به هیواکان دگرن نوا نرمین و سروین و زینب او سی خوشکا بهرمندن کل رگی پیشانگای کی رخراوی آزادی لاوان و آشنا دبین با بهرو توانکانیان اوان لرگی توانکانیان و محالیان بچوک ده هیناوا خوشکا کانم نابیستنو پیشانگای کی آهایان کردو توا هیوادار اوان الان یمه هیوادارین بردوام بن لسر امکاره با من چون که اوان کاری جوانتریشان للایا اگر بیکن بویان و اوی چتی جوانتر بکن پره زیادتر با کارکه هم بدن دعوه کارن لحکومتی هرمی کردستان یارمتی هم بدن و پیش منظانی پیشنگه که شوکاری با سیک چی شوکار که نابیستن بکنه و لکار چالش کن مانا اویش بود درخصنی تو آنکانی لاوان و بود درخصنی تو آنکان آنه ئامادەبووی پێشانگاکەش سەرسامی خۆیان بە سەلیقە و توانای ئەو سێ بەهرەمەندە نابیستە دەردەبڕن دەستخۆشی لە سەنتەری کەرکووکی ڕێکخراوی ئازادی لاوانش دەکەن لەم پێشانگە کە بۆ سێ کچی نابیست کرابەوە کە وەکو من ئاگدار بووم کە عائلەیەکی هەژار بوون ئەم کچانە بەهرەیەکی زۆر جوانیان هەیە لەم پێشانگایە کۆمەڵ ڕەسمی جوانیان کردووە وێنەکانی ژیانیان بە ئێمە نیشان داوە دەستخۆشیان یەکەم دووبارە هیوادارم سەرکەوتوو بن نرمین و سروین و زینب او سی خوشکا بهرمندن که ببه هیچ خویندواری یک سرباری او دوخی لناوی داده جین هیوایان به جیان لدست نداو و همیشه لرگی تابلوسکی چینوه و ناخی خویان در دبرن ایمه مرووی آسایی هنددن بو خوشویستی جیان بنا سعید کانالی آسمانی کرکوک